ئازانی بینێر ئەم کاتەوە هەموو کاتێکتان باش فەرمون لەگەڵ کورتی لە هەواڵەکە. بە پێی هەواڵی هەواڵدارەکان ڕۆژی دووشەممە 19 ڕەزبەر فەرمی لاوێکی 27 ساڵە بە ناوی سامان عەبدی لە نزیک گوندی کانیگەل سەر بە شاری جوانڕۆ کە بە شێوەی سەربڕینگیانی لەدەستداوە دۆزراوەتەوە. ئەو گەنجا خەڵکی گوندی چەمە ڕوتا کە بە وتەی خەڵکی ناوچەکە لەلایەن کەسێکی توند ئاژۆی سەلەفی کوژراوە. بە پێی هەواڵی ڕێکخراوی مافی مرۆڤی هێرانە ڕۆژی یەکشەممە 18 ڕەزبەری 1400 هەتاوی ژنێکی خەڵکی ئیلام بە ناوی خەدیجە مەهدیپور چالاکی مەدەنی لەلایەن هێزە ئیتلاعاتیەکانی ئەو شارەوە دەست بەسەر کرا. لەلایەکی دیکەەوە هەر لە هەمان ڕۆژدا هاوڵاتێکی دیکە بە ناوی سامان محەممەدی خەڵکی کامیاران لە شاری بانا لەلایەن هێزە ئیتلاعاتیەکانی ئەو شارەوە دەست بەسەر کراوە. ڕۆژی شەممە 17 ڕزبەری 1400 هەتاوی هێزە ئیتلاعاتیەکان لە گوندی خورخوڕەی سەر بە شاری مەهاباد چوار هاوڵاتیان بە ناوەکانی فاروق سولەیمانپور، مەسعود سولەیمانپور، محسن سولەیمانپور و دیار سولەیمانپور دەست بەسەر کردووە. بە وتەی سەرچاوەیەکی ئاگادار ئەو چوار هاوڵاتیە کە خزم و ئامۆزایی یەکترن بەبێ پێشاندانی هیچ بەڵگەیەکی یاسایی و دادوەری دەست بەسەر کراون. جێگای ئاماژەیەکی هەمان ڕۆژ ئارەش فەرشادفەر کوڕی فەتاح و خەڵکی مەهاباد لەلایەن هێزە ئیتلاعاتیەکانەوە دەست بەسەر کراوە و پاش دوو کاتژمێر لێپرسینەوە ئازاد کراوە. شایانی باسەکە تا کاتی ئامادەکردنی ئەم هەواڵە هیچ زانیارێک لە هۆکاری دەست بەسەرکران تۆمەتی وەپاڵخراو و هەروەها شوێنی ڕاگیرانی ئەو چوار هاوڵاتیە لەبەردەستدا نیە. ئانتۆنیۆ گوتێرس سکرتێری گشتی ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان ڕۆژی دووشەممە ڕایگەیاند خەڵکی ئەفغانستان نابێت لەبەربوونی گروپی تالیبان لەلایەن کۆمەڵگای نێونەتەوەیە و بە شێوەیەکی بە کۆمەڵ ئازار بدرێن. گوتێرس لە کۆنفرانسێکی ڕۆژنامەوانیدا وتی بەهۆی بوونی ئەو قەیرانە نزیک 18 ملیۆن ئەفغانی لە بارودۆخێکی خراپدا دەژین. هەروەها داوای لە کۆمەڵگای نێونەتەوەی کردکە هاوکاری ئابووری ئەفغانستان بکەن تاکو ئاستی دابەزینی ئابووری ئەو وڵاتە چارەسەر بکرێن. ئیسرائیل بنکێکی ئاسمانی لە سنووری ئێران کڕی. بەڕێوەبەر و شرۆڤەکاری کانالی ڕاشاتودەی پولی بنکێکی ئاسمانی ئیسرائیلی لە ناو خاکی کۆماری ئازەربایجان ئاشکرا کردو و ڕایگەیاند. ئیسرائیل دەیهەوێت لەو بنکەیە بۆ هێرشکردنە سەر ئێران کەڵک وەرگرێ کە بوونی ئەو بنکەیە بەرپرسانی ئێرانی نیگەران کردووە. سەرۆکوەزیرانی ئیسرائیل بە ئاماژە بەوەی کە وڵاتەکەی بەدژی هەبوونی هێزەکانی ڕژیمی ئێران لە سووریا هەموو هەوڵێک دەدا وتی کێشە و دەستێوەردانەکانی ڕژیمی ئێران لە سنوورەکانی باکووری ئیسرائیل دەبێت کۆتایی پێبێت. نەفتالی بەنێ سەرۆکوەزیرانی ئیسرائیل ڕۆژی دووشەممە 19 ڕەزبەری 1400 هەتاوی لە کۆبوونەوەیەک لە ژێرناوی چارەسەرکردنی کێشەکانی ناوچەی جەولان وتی ئیسرائیل چاودێری هەموو چالاکیەکانی ڕژیمی ئێران لە سووریا دەکا و لە هەر شوێن و جێگایە کە هەست بکەین بەرژەوەندیەکانمان لەلایەن ڕژیمی ئێرانەوە ڕووبەڕووی مەترسی دەبێتەوە بەبێ ڕاوەستان وەڵامێکی خێرای سەربازیمان دەبێت. کورتێک لە هەواڵەکانمان پێشکەش کردن خواتان لەگەڵ.